مامۆستاکە مالە ژیانم کاتت باش چاچی خۆر بانژیان ئەحواڵت کتو پڕی ژاتی نەژوورەوە تمزانین چی خەریش چی یاخوا بەخێر بێ وەڵاهی زر زەرخاڵی چی زەرخاڵی کاری یونەرین دیارەمە پۆرتێتی ناودارێکی شاری سلێمانی حەمەی ئەوڕەحمان ئاغایە بەڵێ باوکی نازار خان بەڵێ باوکی نازار خان ئەکاتە دایکی کاگنێچیر بەڵێ بەڵێ دامەش جوانە تەکلیفیان نەکردو هەر ساز دروستی بکەمەوە بەڵێ لەسەر داوا و لەسەر تەڵەبێکی ئیشی ئەوانی ئیش بکردووە زیاتر ئیشمان کردبووە زۆرتر هەزیێتە ناو وەڵا حەزێکی کارەکانی بزانین کاری جوانی دێ لەسەر ئەسب زۆر ئیشم کردو ئەسبهەیە زۆرکو قووەت وەکو ڕەحم وەکو زۆر بەکارم هێناوە زۆر زۆر بەخێر ئەمەش شەڕی بەلێکی سەرایە کە سێ مەتر بە شەش مەترە بێ باسی ئاورەسیستم کردو باسی ئاخری شۆڵم کردو باسی هەموو ناودارەکانی کردم کردووە ئەمەش مۆلانە خالیلە کە مۆلانە خالی کە لە بەندەرگی کە لە خانەقا بوو چوونە سەری ئاڵساز شاریان پێچۆکی خۆی و چوار کەسەکە هەر چوارییان مەینەر کردبوو ڕەوی شاریان کردووە ئەمەش هەر دیارەمەش بووکێکی کانسکان لە ناوی هێرۆ بلاوایە بە زۆر یان دۆشید شکرمەش پیاوێکی پیرەکە لەبەر هەتاوە مانەش هەر شین داودارەکان کە هەموو شاعیرەکان هەموو جوان هەموو لێرە کۆکردێتەوە شتێکی جوانێکراوە بە تەقیمێ دەستی خۆش شتێکی جوانە بەڕاستی کاری جوانی ئەمە زۆر جوانە ئەمە دیارە ئەمە باسی دایکێکم کردووە دایکێک لێک کاتە دوو ماڵ بەخێوەگە ئەمەم بۆ فلەندا لە هەرسەکی ئەمە دیارە سێ تابلۆ چوار تابلۆ هەر چواریان هێنایەوە ئێمە ئەمە لە فلەندا لە هەرسنگی ئالەساس وەختی خۆی هینم کردووە نمایشم کرد بە سلایت اینجا ئەمەش هەدیە بۆیان نبووە یەکی حەو هەزار نوسخان لێ بڵاو کردەوە ئەوسا تەزیمان کرد بەسەر مناڵی هەڵەبجە و ئاوارەکانی هەڵبجێ ئەوسا پارەکی زۆر ئەمەمەمای خۆراگری باسی ئەفالی کوردم کردووە بڵێ ئەفالی کورد کە بەرزانەکان چۆن 5000 کەسیان لێ ئەفال کرا بڵێ جاربە ئەفالکردنیەوە کەلاری و دەشتی ئەو مەدخی هەموودا پێشبەرگەشم چۆن کردووەەوە هاچێتە بۆ شاخ بڵێ باسی سەگەڕەشەکانم کردووە شارەکەی شەرکەوتە کەس بڵێ زۆر جوانە دەست خۆشێ ئەمە ئەم بەرەو ئەمە جوانە پۆرتێتی ناودارانی کورد شاعرەکانی کورد سێکوشکەی بابان کوردی و سالم و ناری هەرسێکیان دروست کردوتەوە وەکو دیوەخانێکی کوردی بنیان ناوەتەوانەوە شارە زۆر باسی کردووە مش باسی پانۆرامای خۆراگری باسی سمکۆخانی شکاکم کردووە سمکۆخانی شکاک کە لەشکرێکی ئاوا بەهێزی هەبوو ئەویش هەر خیانەتی بەداخەوە مش باسی شێخ سەعیدی پیرانم کردووە شێخ سەعیدی پیران کە چۆن لە تابلێکی جوانە بەڵێ ئەسپ شۆژەکانی چۆن شاڵاویان بلۆ چۆن هەڵپیان کردو چۆن یارم تابڵ زۆرە بەس تۆش لە وەختێکە هاتی کە نەتوانی خزمەتێکە منەی اینجا ئەمەش هەر ئەو کتێبی کە دەنشم کردووە زیاتر باسی پۆرتێتی شاعرانی کوردم کردووە پۆرتێتی هەموو شاعرەکانی کورد بە شێوەیەکی زۆر ئەکادمیشم تیا کردووە هەموو شاعرەکانی تیا هەمویان ئەمە باڵدارە مەسەر ئەمە پیرەمێردە مەسەرن ئەمە بێ کەسە مەسەر ئەمە خوێنە ئەمە ئالان سجادیە ئەمە مەلاج زیریە ئەمە بەدیع باباجان بەدیع باباجان و خەلیل زەهاوی کەمارەژار وەخت خۆی لە خانک و بە کلێ ڕەسمان گرتۆ بە یەکەوە جوانە دەستەکانشانە زۆر زۆر بەداخەوە کەوا زۆر زۆر لێپرسینەوە نییە هاوکاری نییە ناڵم بێزارم بچکەمەوە خولیای ئەو خولیای هونەری خۆم کچت لا خوێن و ناتوان وازی دەبێنم بەس حەقیشە پرژگیریش بکرێت حەقیشە هانی بدرێت هەر حەقی لێپرسینەوە بکرێت کا کەمال ئەمە هەر ئەم کارێکە یەکەی لە عین لە مناڵیەوە حەزی کرد وەکو هیوایەتێک بەڵێ مەلا حەمدوونە ئەوە مەلا عەبدکەریم دەڕیسە بەڵێ چۆن مەسەلا ئەم کەسایەتیانە هەمووی جوانە بەڕاستی تابلۆی جوانێ بەس بەداخەوە شوێنەکە یعنی هینە ئەمە شاگایەکی جوانی بۆ پێێتەوە یعنی بەڕاستی من بەڕاستیم شوێنە زۆر لە چوار ساڵە لێرە زۆرە هەڵیش بکەن لێم لێرە زۆر ناخۆشە وای بەڕاستی ئێستا بە تەمان هەڵ بکەن لێرە
بله است آخر کاری جوان بدست و چی با من چی ام رسمش من جوانه رسمی شو عثمانی بیاری لگل ملک حسین بله و علاج ملک ارزان بله بله قبلا خوشی اتر یارم اخیر تابلم او کوبانی که ها بله کامیه اتاوی ولی من واسه ببینی فرق سی که باسی از این کوبن کرد و چون ام تابلوه بله آه اما لسه کوبانی جوانه دست خوش شدی جوانه تبلیغ جوانه. خزم دوستان و کشاری روشن بیری و کشاری همشه اما زور بخیر است داوود زور سپاس که همشی ان شاء الله هر سر که تو بی تو هلم کنه جوانانه بر دوام بی سپاس که خوش